سلاو خوشویستان رزم بو همو لایفتان طبعا نا خوش حالم که بو کسی کی او ام ویدیو تو مارکم من هیوا دار بوم لم بحاره ام بوشتی تیتر ویدیو بلاو بکم او بلام بیویجدانی کومل پیج و کومل سایت لسر او قصو باسانی که اکری لسر جیابونوی درونگی و جنو هاوسەرەکەی که على اساس پیواندی بمنوه هبید من لێرە و ئەمێز و بەڕاشکاوانە پێتان بڵێم کە ئەو مۆزوعە بە هیچ شێوەیەک پەیوەندی نییە بە منەوە، بە هیچ شێوەیەک ڕەبتی نییە بە منەوە. ئەوە ژیانی ژن و مێردایەتی خۆیانە، دواییش ژیانی ژن و مێردایەتی شتێکی زۆر پرایڤێت و تایبەتە، یانی نە من و نە کەسی کەش مافی تەداخولکردنی نییە بەڕاستی. و نازانم ئەم شتانە چۆن دروست بوو چکە من خۆم چاوپێکوتنەکەم نەبینی بەڕاستی، بەڵام دواتر بۆیان ناردم لە فەیسبووک و سەیرم کرد کە ئەو خانمە هەژان خان خۆی بە هیچ شێوەیەک نەیوتووەکە لۆکە سەبەبی جیابوونەوەی من و دەروون بووە و ناشکرێ ناشتوانێ ئەوە بڵێ چونکە بەڕاستی لە ڕاستی ئەسڵ و ئەساسی نییە. بەڵام بێویژدانی کرا چاوەڕێشەکەم، بەڕاستی چاوەڕێشەکەم کە ئەم قسەی من پشتڕاست بکرێتەوە کە بووترێ بە هیچ شێوەیەک پەیوەندی بە منەوە نەبووە. بە هەر حاڵ منی ژۆک و ئێوە پێم ناخۆش بۆ مۆزوع ئەڕوویە. من ڕاستە دەروون هاوڕێیەکی باشی منە، هاوکارێکی باشی هونەری منە و بەڕاستی زۆر ڕاوێژی پێیەکەم بۆ کارەکانم، زۆر یارمەتیدەرێکی باشمە و ئێمە بەرنامەیەکی باشمان کرد پێکەوە لە داهاتووە ڕەنگەکاری هونەری ترشمان هەبێ پێکەوە و هاوڕێیەکی بەڕاستی ئەزیزە لەلام و بەڕاستی کوڕێکی مەرد و بە ئەخلاقە. من بەڕاستی نەمتوانی بێدەنگ بم لەسەر ئەمە چونکە مۆزوعێکی تر بوو، منیان هێنا بۆ ناو مۆزوعەکە و منیان تێوە بلانووکە شتێکە ناتوانم لەسەری بێدەنگم لەبەرەوەی کە مۆزوعێکی کەم نییە، ناکرێت تۆ تاوانە نەبێت تو شتێکی وا ئیسپات بێ بەسەرتا. لەبەرەوە حەزم کرد ئەم ڕوونکردنەوەیەتان بۆ بەم، هیوادارم قسەکانم بگات وەکو خۆی. و لە ئاخریشا ئەمەوێ بڵێم هیوادارم سۆشیال میدیا بە شێوەیەکی باش بەکاربێنین، بە شێوەیەک کە بتوانێ قازانجمان پێ بگەیەنێ، بە شێوەیەک نا یەکتری ناشرین بکەین، چونکە ئێمەش ئینسانین، ئێمەش شعورمان هەیە. ناکرێت لەبەر ڕاکێشانی بینەر و کۆکردنەوەی هەنێ لایک ئێمە بین بە ئارەزوی خۆمان یاری بە ناو ناوبانگ کەسایەتی ئێمەمانان بۆ بکەین کە بەڕاستی وەشتێکی ڕەوانیە. و تێبینیەکی هاوڕێیانشم بۆ هەنێ لە ڕۆژنامە نووسەکان و هەنێ لە میدیاکارەکان کە لە مودوا بە ئەخلاق ترەوە کاری نهێنیان، کاری ڕۆژنامە نووسیان پەرە پێبن بە ئەخلاق ترەوە. من لە کۆتاییە هیچ شتێکم نەماوە و هەر ئەو نەیویستم پێتان بڵێم من بە هیچ شێوەیەک ئاگاداری ئەو مۆزوعانیم. هیوادارم بە ویژدانەوە تەعامل بکەن. کاتێکی خۆش بۆ مولایەتان و زۆر سوپاس بۆ گوێگرتنتان.